نیشتیمانی کردستان لال بژارنەکانی سی نیسانی رابردوو بە دەستهێنا بووەتە هۆی خەلاسکردنی بەشێک لە حزب و لایەنی دیکەی کوردستان تووشی شۆیەکی کردوون. بۆیە لە هەوڵی شێواندن و تێکدانی پرۆسەکەدا نوێیەکێتی بۆ لە قەڵەم دەدەن کە گوایە ساختەکاری لال بژارنەکاندا کردبێ. لە بەرامبەردا ژمارێک لە ڕووناکبیران و نووسەران هۆکاری زیادبوونی دەنگەکانی یەکێتی بۆ دەرکەوتنی ڕاستیەکان و ئەو گەلە کۆمە و ڕێکەوتنە نهێنیە ژێربەژێرانە دەگەڕێنەوە کە لە دژی یەکێتی نیشتیمانی کوردستان کراون. دوای راگەیاندنی ئەنجامەکانی هەڵبژاردن لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردنەکانەوە دەرکەوت یەکێتی نیشتیمانی کوردستان دەنگەکانی لە هەڵبژاردنی ئەنجومی نوێنەران عێراق و ئەنجومەنی پارێزگاکاندا هەڵکشاوە و بەرزبوونەوەیەکی بەرچاوی بەخۆوە بینیوە. لە بەرامبەریشدا ژمارەیەک لە حزب و لایەنەکانی دیکەی کوردستان دەنگەکانیان بەراورد لەگەڵ هەڵبژاردنە پەرلەمانەکەی 21 حوزەیرانی هەرێم کەمی کردووە. ئەم ئەنجامە ژێرای دڵخۆشی و گەشبینی جماوەی یەکێتی هاوکات بۆتەوەی قەڵەسکردنی بەشێک لە حزب و لایەنە کوردیەکانی دیکەی کوردستان و وای لێکردن هەوڵی شێواندن و تێکدانی پرۆسەی سیاسی بدەن و یەکێتی تۆمەتبارکەن بۆ ئەوەی کە گوایە ساختەکاری ئەنجام داوە. نووسەران و ڕووناکبیرانیش پێیان وایە هۆکاری بەرزبوونەوەی دەنگەکانی یەکێتی ساختەکاری نییە، بەڵکو گەلەکۆمەکردن لە یەکێتی و ڕێکەوتنەکانی نێوان لایەنەکانی دیکە و ڕوونبوونەوەی ڕاستیەکان بۆتەوەی بەرزبوونەوەی دەنگی یەکێتی. هەڵبژاردنی ئەمجارە جەماوەرەکەی یەکێتی کە زانی گەلەکۆمەیەکی ناڕەوا دژی حیزبەکان دەکرێت بۆ یەکێتی جەماوەرەکەی بەوە ڕازی نەبوون، بۆیە متمانیان دایەوە بە حیزبەکەی خۆیان و من پێم وایە لە هەڵبژاردنی داهاتوودا یەکێتی زیاتر بالانسی سەرەکەی و متمانی زیاتر جەماوەرەکەی بۆ خۆی دەستەبەرکات. لە هەرێمی کوردستانە خەڵکانێک خوێندنەوەیان هەیە بۆ پرۆسەکە ئەبینن کەوا گەلە کۆمەیەک لە حیزبێک کراوە، خەریکە ئەیسڕنەوە، خەریکە لە ناویێ بن، خەریکە هەموو مێژوو سەروەرەکانی فڕێدەنە پشتەوە کە لایەنێک بە تایبەتی هەموو پروپاگەندەکەی دژی ئەوە و لایەنەکان ترشی لە خۆی خۆ خرکرێتەوە و کەوا پەیمانی با بڵێن پەیمانی خەیاڵاوی داوە بە خەڵکەکە دژی ئەو لایەنەی تر ئەمە خەڵک نەفسیەتی خەڵک بڕواکە ئەڵێ با بزانین ئەمانە چیمان بووکە نەگەر ئەوانە شتیانەکردووە کە زانیان ئەو لایەنانە ئەو پەیمانەی کە دابوویان بە خەڵکەکە هەمووی با بڵێن بڵقی سەر ئاو بوو، هیچی نەهاتە دی، تەنها دروشم بوو خەڵکەکە هەستی کردکەوە غەدر کراوە لە حیزبێک گە لە کۆمەی لێ کراوە بۆ دەنگەکانیان بم لایە دراوە. گەنجانیش پێیان وایە ڕێکەوتنی ژوورە تاریخەکان و چەندهۆکاریشی دیکەی ناوخۆیی و دەرەشی وای کرد هاوڵاتیانی کوردستان متمانە بە یەکێتی بدەن نەک تەزویر و ساختەکاری. دیارە یەکێتی نیشتیمانی کوردستان لەوەیە براوی یەکەم بوو، چونکە ئەو دەنگانەی کە لە هەڵبژاردنەکانی پێشوودا ڕۆشت بوو بەشێکی زۆری لە دەنگی یەکێتی بوو، بۆیە ئەمجارە خۆشبەختانە بینیمان دەنگەکان گەڕایەوە بۆ خاوەنەکانی، ئەتوانی وا بڵێم بۆ خاوەنەکانی گەڕایەتەوە و هۆکاری دەرەکیش هەبوو لەوانە ئەو فەوزایە ئەو شکستەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستی بینین لە ئیخوانەکان ڕوویدا، بۆ نمونە تونس، بۆ نمونە تورکیا، کە ئێستا ئیخوانەکان لە خێرانێکی زۆرە ئاگوزارێن لە مسر بینیمان کە ئیخوانەکان لە ساڵای ساڵە خەباتی مەدەنیەکەن یاخود خەباتی ئۆپسیۆنیەکەن، بەڵام لە پاش چەند مانگ یاخود چەند ساڵێک هاتنە سەر حکوم و سیاسەتیان کرد ناتوانی لێوێ سەرکەوتوو بن، بۆیە ئەوا توانی ببەستینەوە بە ئیخوانەکانی هەرێمی کوردستان. بۆ نمونە حزبی یەکگرتووی ئیسلامی کە تەیارەکە لە ئیخوانەکانی ڕۆژهەڵات و بەسراوە بە تورکیاوە یاخود بە ئەو حزبە ئیخوانانی وڵاتە عەرەبیەکانەوە، لێرە دەنگەکانی کەمێک کرد بینیومانە کە لە بژارنی پێشوو ئەگەر کەرکوک بە نمونە بینەوە یەکگرتووی ئیسلامی توانیەتی 20,000 دەنگ بەرەو زیاترش بێنێ، بەڵام هەڵبژاردنە دەرکەوت کە یەکگرتوو نەیتوانی لە 9,000 دەنگەکانی تێپەڕکا و با بڵێن ڕێکەوتنانەی کەوا لە نێوان گۆڕان و با بڵێن پارتیا دەکرێت لە ماوەی ڕابردوو ئەو کە ژێربەژێر کراوە کە پێشتر باسیان لەوە دەکرێت یەکێتی ژێردەستەی پارتیە لە هەمان کاتا گۆڕان کە چۆتەوە پاڵ پارتی لە هەمان کاتا گۆڕان چۆتەوە پاڵ پارتی و هەندی ئەتفاقیاتی ژێربەژێر کراوە. خەڵکی کوردستان لەم واقعە بە ئاگایە، ئەوە نییە بە ئاگانە بێ، خەڵکی ئەمڕۆ هۆشیارە لە کۆمەڵێ لەو سیاست و ئەوانەی کە لە دەرەوە ناوی کورسانە ڕۆدا خەڵکی بۆ خۆی ئاگاداری واقعی ئەم وەزعەیە. یەکێتی ئەسڵان خۆی کەمینەی یەکێکە لەو حیزبەی با بڵێن کەمترین کیانی سیاسی هەبووە لە هەڵبژاردنە، بۆ بگرە لایەنەکانی تر زۆر زۆر زیاتریان هەبووە لە ڕووی کۆمیسیۆن، لە ڕووی کیانی سیاسیەوە، لە ڕووی مراقب و مدیر مەحەتە و کۆمەڵی ئەو بابەتانەی تر کە سەر بە کۆمیسیۆنی سەر بە کۆمیسیۆنن و ئەمەش واقع بووە. ئەگەر ئەو هەموو لایەنە ئەمە کە ئەوان زۆرتر بن یەکێتی حتما ناتوانێت تەزویر بکات.
برزبونەوەی دەنگی یەکێتی پەیامێکی دەنگدەرانی کوردستان بوو تاکو بۆ حزب و لایەنانە ڕابگەیەنن کە خەون بەنەمانی یەکێتییەوە دەبینن. یەکێتی حزبێکی زەماوەری و خاوەن سەنگ و پێگەی خۆیەتی و وەلانانی یەکێتی کارێکی ئاسەمە و لەهیچ کەس و لایەنێک قبوڵکراو نیە. کەڕۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.